بەناوی خوای بەخشندە و میرەبان خۆشەویستان و ئایزان لە هەر جێگایەکان سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێت. من ئیبراهیم زیادم کە خۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئایز و خۆشەویست شاد دەبمەوە. لە ناوچەی پیشەسازی باشوورم لە شاری هەولێر. هاتوومە بابزانم ئێرە دۆخی کارەبایان چۆنە، ئاویان هەیە نییە و کاسبکاران دەربارەی دۆخی ئاو و کارەبایان چی دەڵێن، چەندە نیگەرانن، چەندە بێزارن لە دۆخی ئاو و کارەبایان. ئێوە لەگەڵمانا بن، من سەرنج و تێڕوانی بەشێ لە کاسبکاران بۆ ئێوە دەگوازمەوە. بیسەر و بینەرمان بن. چەند دەبێ دۆخی کارەبای سناعەی بەو جۆرەیە چەند ڕۆژە و ئێوە داواکاریتان چییە؟ بەڕاستی سێ ڕۆژە کارەبا لە سناعەی نییە زۆریش بێزارین بە حوکمی ئەوەی ئیشی مە هەموو کارەبایە موبەردەیە کارەبایە بەڕاد کارەبایە هەمووی بە کارەبای ئیشێ دەکا یەعنی زۆر لە خۆمان بێزارین بەس نییە گەرمە کارەباش نییە و تڕەتڕی مۆلدەش لەو لایە بێزار دەکا یەعنی قەناعەت بکە خەریکە لە پشتی خۆمان بیستنە دەر لە بێ کارەبایی ئەوە سێ ڕۆژەش وای لێ هاتیە دەرێن ئیش لێ دەکەین نازانین ئەمە ئیدی ئیش لێ دەکەن ئیش لێ ناکەن ئەمە نازانین بەڵام کارەبا نییە وەزعی سناعەش هەمووی بە حوکمی کە بێ کارەباییە بە خۆی پێشان بێ ئیشی بوو ئێستا کارەبایەکە هەندیت کە بێ ئیشی کردیە چونکە ئیش و کارەکە زۆری کارەبا دەکا بەڕاستی هەستا من ئیش لەو مەچینەی دەکەم ئەو مەچینە زۆری هەندێک بڕگی هەیە نابتەوە دەبیم بە کارەبای بیکەمەوە بەڕاستی یانی ئەو دڕە شەحنەیە مستاوە شەحنی نییە ها ئەوە دەبی بە کارەبای شەحن کەمەوە ئەدی کارەبا نەبی دەستم بەرەبی یانی کەواتە دەبی ئەوە بکەم بچمەوە ماری زۆر بێزارین لە دەست بێ کارەبایی. لەوانەیە بەشێک لە مشتەریەکان گلەییشت لێ بکەن برێ ئیشەکە لۆ تاخیر کرد. حەتمەن ئەوە لە گەیزدا نییە ساغ بەخۆی بە عەجەلەیە کاکە کارەبا نیە ئەخی دەرێ کاکە ئیشی من خۆ بەسە کارەبای نیە کاکە برغی بە کارەبای دەکەی بە دڕێل دەکەیەوە بە دڕێلی هەوامان هەیە هەروا بێتەوە گەرمامان دەی بە خۆمان هەر مبەڕدەی پێ دەکەین کاکە بەڕاد یەک قەترە ئاو نیە نەک بەس کارەبا ئاویش لسناعی نیە ئاگادار بە بیر لە تەنیشتەمە هەیە ئاو نیە بە خۆت بە دەستی خۆت ئەو بەڕادەی بکەوە بزانم ئاو تدایە وە تانچەکم هەیە بزانم ئاو تدایە تدا نیە دەبی هانەلو بە کڕینی بکەی بچین بکڕی. ئاوی دەکڕن؟ ئاو ئاویش وەیلاتە لەگەڵ کارەبای پێشتریش ئاو خراپ بوو بەڵام لەگەڵ کارەبایە هەندەی دیکە ئاو خراپ بووە و کارەباش بەڕاستی دەست و پێی گری داینە بێ کارەبای چەک بووینە ئەمە. چەند دەبێت لەو سناعەی خەریکی کەسابەتی؟ لە ساڵی 2008 ەوە ئەمن لە یەک جێمە لە 2008 ەوە ئەمن لێرەمە بەڕاستی کارەبا پێشترێ باش بوو خراپ بوو بەڵام وەختێکی گوتیان 24 سەعاتیە 24 سەعاتەکە باش بوو بەڵام 24 سەعاتەکە وا دیارە ئەو سێ چار ڕۆژە هیچ خۆی نەگرتیە نازانین هۆکاریش چییە هۆکاری وەیە کارەبا لە جێشکە لە قسە دەدەنەوی هۆکاری وەیە جێک تێک چووە ئەمە نازانین بەڕاست بەس ئەمە دەزانین لە سناعەی سبەینان سەعات هەشت کە دێنێ سێ ئیشێ نییە پێنجی هێوارە پێنج و نیو دێتەوە ئێستا من ئەو سارەیە دەبی کارەبا بێتەوە مەغریبی بەستمەوە چونە ئێستا گەلەک گەرمایە دەی بچین ئیستراحەتە چی بکەین وزەی بدەینە بەرە خۆمان ئەو جەمە شیەکەی لۆ کابرای بەستینەوە دوو سێ ئیشکە شاتێ نەم کردیە لەبەر ئیشەکە ئیش کارەبای بووە ئیشی دڕێری بووە ئیشی ئەوەی بۆم بەڕدەی ڕووی بدەی خۆت گەرمایە خۆت دەزانی ها چەند گەرمە جێیەکەشمان بە خۆت دیتت هەر بە خۆی گەرمە. وەستا گیان چەند ڕۆژ دەبی کارەباتان نییە و بێ کارەبایی چەندە کاریگەری لەسەر کارەکەی تو هەیە؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان بەڕاستیەوە تەقریبەن لە بۆ هەفتەک دە ڕۆژی دەڕوا با برێن کارەبامان نییە و عەلەساس کارەبای گەڕەکی ژیان چا دەکرێتن لەگەوی ئەوە کرایە بەس ئیشەکەی ما هەمووی لەسەر کارەبای لەبەرەوەی من زەگم هەیە مەچنەی لەعیمم هەیە ئێم و بەڕیدەمان هەیە ئێرەش بە خۆت جەوەکە گەرمە و ئەوە ماوە کە با برێن کارەبا نییە لە پاش عەسرێ ئەو جەدێتەوە لە پاش عەسریش بە خۆت دەزانین سەعات چاروانە دوکان و شت زۆر بە زۆری قەپات دەکرێتن یان بایع ئەمە ئەشیامان دەوێت بایعەکان قەپات دەکرێتن. ئەو بێ کارەباییە کاریگەری لەسەر کارەکەت هەبووە؟ زۆر زۆر ئەوەی هەبووە لەبەرئەوەی ئێستا ئەوە من سەیارەم لەکنە بە ڕۆژیش دەمتوانی تا چا بکەم موعیدی سێ ڕۆژم پێدایە لەبەرئەوەی ئەگەر ئەوە بیتن کارەبا هەبایە ئەم بە ڕۆژیش چا دەکەم بەس کارەبا نییە ئیتر ئەوجا دەبی یان بچین مۆلیدەکی بەکرێ بینین ئیتر یان لە جیرانێکی کارەبای وەرگنەوەی کە مۆلیدەی هەبیتن زۆر زۆر تەئسیری هەیە. باشە ئەی دۆخی ئاوتان چۆنە؟ وەڵا ئاومان ئەوەتە بیر لێرکوانە هەر نییە وە چەند سارە نییە نەک ئەوە و ئەم پێوەری ئەوەشم هەیە ئاویشم هەیە وە لێرکوانە نەک برێن وەڵای ئاوی با برێم ڕاکیشایە ئەوە ئەو مزگەفتی شەهیدان یەک شوبات لێرکوانەیە بیرەکەشمان زۆر زۆر نزیکە لێمان ئاو نییە نازانی ئەو ئاوە درایتە چێن درێ چەند جار سەردانی ئەومان کردێ دایرەی ئاومان کردیە چەند جار ئەوەیان کردی عەلەساس بۆڕیان ڕاکیشایە بەس بۆڕی بەتارە و بیریش پێیە بە بەردەوام بیر پێیە ئەو ئاوە چێوە دەڕوا نازانین ئەمە. ئاوی دەکڕن؟ بەڵێ بە بەردەوام دەکڕین هەفتەی جارێک دە ڕۆژ جارێک بای 15 هەزاری دەکڕم. چەند ساڵە لەم سناعەی خەریکی کەسابەتی؟ وەڵاهی ئەمە ئەو سناعە من لە منداریەوە لە 18 ساری بەبرێن ئەو دوکانەمە من هەیە تەمەنم 18 سارە ئێستا موالید ئەوەمە 42 سارم بابرێن ئێرکوانە خاستم بە نسبەت سارانەش هەر گەلە گەلەک زیادی کردیە پێشتر کەم بوو دوای کردیانە 250 هەزار سالانە گۆتمان کاکە مشکلە نیە بەس ئێستا بچم عەقدی نوێ کەمەوە دەبیتە ملیۆنەک و 150 هەزار دینار ئەوە بەس ساڵانەی ئی شارەوانی بێجگە لە زەریبەی بێجگە لە پارەی زبری بێجگە لە پارەی قەتعەی و ئەو شتانەش هەمووی بابرێن دێتە سەرێ دوایە خۆ من ئیلا دوکان نییە من ساحب عایلەمە منداڵم هەیە تەلەبەمان هەیە ئێ لە مارێ پارەی کارەبای ڕئیسی بدە پارەی مۆلیدەی بدە مەسارف هەموو شتەکیش گران بوو یانی بەڕاستی هەموو شتەک گران بووە وەڵا ئیتر ژیانەکە بەڕاستی هەر بە تۆبزی پێڕادەگەین و پێڕاناگەین. یانی وەی کردی لە خۆتان بێزار بن؟ زۆر زۆر بێزارین یانی ئێستا ئەوەندە کە ئیش دەکەم باوەڕ دەکەی نزیک سێ مانگە لێکم دایتەوە نەمتوانیە سەد دۆلاری پاشەکەفت کەم سەد دۆلار یانی لە سێ مانگی لێکم دایتەوە نەمتوانی سەد دۆلاری پاشەکەفت کەم بەس بای بخۆ بڕۆ و یانی ژیانێکی بەڕاستی ئەوەیە تر بە زەحمەتە ئارێ وەڵا. ئیشاڵە زۆر سپاس بەخێر بێن بەس هیوادارین ئیتر ئەو شتانە حکومەت پێدا بێتەوە یعنی حیسابە چێوەی بکە فکری ئەوەی نەکاتەوە کە سیارێک دێ مەسەلەن 200 300 دۆلاری سەرف کردێ خۆ 200 300 دۆلارەکە لە بۆ گیرفانی من نییە ئیتر کابرا دەڕوا ئەشیای دەکڕی شتەکی دەکڕی هیوادارم ئەوانەی کە لە شارەوانی ئەوانە بە خۆیان دابستنەوە یعنی ئەوانە ئەوانە زۆر غەدر لەمە دەکەن زۆر شتیان لەسەر ئەمە گران کردیە هەندێک شتەیە خەتای شارەوانیە یەکسەر حکومەتی تاوانبار ناکەین شارەوانی ئەوان دەڕواتن لە بۆ حکومەتی ئەوەی دەکاتن ئەوە هەر لە خۆ مەتری دادنێ ئەوە مەتری ئەوەندەی حیساب دەکا دەستە جێشکە مەترشکە بەبرێن کەمتر دادەنێ تر ئەوهانیە کاکە وەڵا سناع یەکجار ئەوهانیە فکر لێ دەکەن و کابرا کاتێ 500 دۆلاری سەرف کرد 600 دۆلار خۆ هەموو لە بۆ یەک دوکانی نەبووە ئیتر ئەوە هەیە بایع دەچێ ئەشیای دەکڕیتن ئەی ئەویش دەبی مەسەلەن حەق خۆی بێختە سەرێ هەمووی ئەوهایە نەک ئیمە. کارەباتان کوە لە سناعەی؟ وەڵی زۆر زۆر خراپە لەبەرئەوەی سێ ڕۆژە بە شەو کارەبا دەدەن و خەرکی ئەهلی سناعەی لێرە ئیشێ دەکاتن کە ئیشێ دەکە لێرە بە ڕۆژ ئیشی بە کارەبایە نەک بە شەو بدەنەوە خەرکی سەعات پێنج ئێوارێ سەعات پێنج ئێوارێ شەش ئێوارە کارەبای دەدەنەوە هەتا سبنە سەعات هەشت خەرکی سەعات هەشت دێ سناعەی دەکاتەوە کارەباکەی دەبڕێنن کە کارەباکە دەبڕێ ئەو خەرکە هەر هەمووی مەعتەل ئێستا لێرە هەموو ئیشی بە کارەبا ئێستا خەرک یان دەبی خەرکی تاکید کەنەوە لەسەرەوەی کە کارەبا یەکجاری نایەتەوە هەتا خەرک مۆلیدەی بکڕی لێرە لۆ خۆی ئیشی خۆ کەسابەتی خۆی پێ بکە ئەگەر نا کارەبا زۆر زۆر خراپە. زۆر خراپە تاسیری لە بژێوی ژیانتان کردیە لە. سەد لە سەد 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 لە سەد سەد ئەتوو لە گەرماکەی گەڕێک و دادەنیشی و چ دەکەی بەس لێرە هەموو خەرک لێرە ئێستا مەکینە کردنەوەیە هەمووی هەوایە هەمووی بە دەماچەو هەوای دەکرێتەوە ئیشی هەمووی ئیشی خەرک بە دەماچەیە کۆپلێسەرە ئەشیایە ئاوا ئاویش نییە بێ لە کارەبای ئاویش نییە کە لەبەرەوەی کە کارەبا نەبوو ئاویش نییە هەموو خەرک ئیشی لێرە بە ئاوێیە ئاویش نییە ئاوی خواردنەوەش نییە دەی بکڕی ئاوی دەکڕنەوە ئەو ئاویش دەکڕن بەخۆم کڕیتم ئاو لە ئاومان کڕیە لە بۆ حتا لە بۆ خواردنەوەی ئاوی دەی بکڕی ئەگەر ئاو نییە چەند دەبیەوە وەزعتان ئەوڕۆ سێ ڕۆژە ئەوڕۆ سێ ڕۆژە ئێرە خراپە ئەگەنا پێشتر عەیبی نەبووە بەس ئەوڕۆ سێ ڕۆژە زۆر زۆر خراپە. بەخۆت لێرە چ ئیش دەکەی؟ دوکانم هەیە ئەوە دوکانی منە لێرە دوکانی منە خۆم سکرابچیمە لێرە دوکانم هەیە لێرە. وەستا لۆم باس کە کارەبای سناعەی کوە چەند ڕۆژە وەزعتان ئەوها ئەوهایە بێ کارەبا؟ سێ ڕۆژە سێ ڕۆژە کارەبامان نییە. خۆ دەزانی ئیشی سناعی بەبێ کارەبا ناکرێ. پارەکەش ئەوە بەرنامەکە بە قەناعەتی من دایانڕشێ چۆ پارەکەش هەمان مەوزوع بوو. پار هەر ئەو ساڵ نییە. پاریش هاوینێ هەفتەی سێ ڕۆژ چوار ڕۆژ کارەبایان دەبڕی هیچ مەعنای نییە. ئیشی سناعی بەبێ کارەبا دەکرێ؟ ئەمن وایەرمەنم. وایەرمەن هەموو ئیشم لەسەر کارەبایە. لەحیمم لەسەر کارەبایە، دڕێلم لەسەر کارەبایە، موبەڕیدەم لەسەر کارەبایە. فەرموو من دوکانەکەی من گچکەیە دەبی لە بە ئەو ڕۆژە ئیشێ بکەم. ئەو موبەڕیدەم هینایە ئیشی لە دیار بکەم لە بە ڕۆژێ گەر کارەبا نەبی بەس ئیش پێ بکەم. نازانم ئەو کارەبای لۆ دەبڕن هیچ مەعنای نییە. هیچ ڕوونکردنەوەیەکیان نەداینی؟ نەخێر. ئێوە تەنها کارەباتان خراپە یان ئاویشتان خراپە؟ کارەبا نەبی ئاویش نابی. ئاوەکە هەر هیچ ئەوە بەرنامەیە لەگەر ئەوەی دەرەجە حەرارە لە 25 ئاودیوی کرد هەموو ساڵێ هەموو ساڵێ لە 25 ئاودیو کە خۆ نەک بەسنا ماڵەکانیش وایە گەڕەکانیش وایە کەسیش ئێستا نازانێت. داواکارین گۆ چیە؟ ئەو کارەبایمان دوو چاکەن ستەم کارەبای 20 قات پارەی دەدەم 15 قات پارەی دەم خۆ بە خۆتان زان کارەبا ئێستا چەند گرانە وایە کارەبای مە کارتە ئێستا مە بە کارت کارەبای تێدەکەین ئیسناعی ئێ لۆ دەیبڕن نازانم فەرموو ئەوە ئەو سەیارە تاز ئەوە تا ئەو سەیارە کوڕە پلکم ئەوە هاتیە پێشەکەی بکاتەوە پێشەکەش ئیشی هەموو لەسەر کارەبایە ئەو ناردمە کرد ئامۆزای خۆم دەرێ وەڵا کارەبام نیەوە بێ ئیش دانیشتێ. یانی تاسیر لە بژێوی ژیانتان طبعا کردیە؟ ئەدوکو طبعا تاسیر دەکا کابرا کابرا گوتی کارەبا نییە کارەباش نەبی ئیش ناکرێ. کارەباتان کووە؟ وەڵی سێ ڕۆژە بێ کارەبانە سمێنان دێن کارەبانە دەی مۆلدەی پێکەن جار وێ مۆلدەی شێ ناکا هەر زۆر ناخۆشە ئەو سێ ڕۆژە دەک وەختی چوونەوەی کارەبا دێتەوە. باشە تاسیری لەسەر کارەکەتان کردووە؟ ئەدیکو بالفعل ئەرێ وەڵا بێ کاریە بێ ئیشە خەرک هەمووی دەستەوە مارێ ئیز و عەداد و سۆندە چی و ئەو شتانە هەمووی لە مارێنا نازار تەئسیر لە ئیشەکەی مەش دەکاتن. یانی لێرە کاسبکاران بەهۆی بێ کارەباییەوە دەگەڕێنەوە ماڵ؟ ئەدیکو زۆری دەگەڕێتەوە ماڵ ئەوە سوندی ئەوی ناخۆم ئەوەی مۆلیدەیە بیتن دەنا هەمووی دەگەڕێتەوە ماڵ. باشە ئەوە سێ ڕۆژە وەهایە؟ سێ ڕۆژە وایە وەختی چوونەوەی سەعات شەش دەچنەوە کارەبا دێتەوە دەنا کارەبا نییە. سبەینان. باشە پێتان نەگۆتینە کاکە کەی نێو کارەبایە چا دەبی؟ کەس نەهاتیە تا ئێستا ناوەڵا. وەی کردیە لە خۆتان بێزار بن؟ بالفعل ئەرێ وەڵا لە گەرمان لە خۆمان بێزار بووین ها دانیشتین دانیشتین وەرەز دەبی بەشەر لە خۆی لە دانیشتنێ. وەرەز دەبی. ئەرێ وەڵا بالفعل. باشە ئەنگۆ هەر کارەباتان خراپە یان ئاویشتان خراپە؟ ئاوەکە باشە بەس کارەبامان خراپە ئاو کارەبا هەبی ئاو هەیە کارەباش نەبی ئاومان نییە. سلام علیکم. علیکم السلام بەخێر بێ سەرچاوم. سپاس دەکەین. دۆخی کارەبای سناعی چۆنە؟ دۆخی کارەبای ئەوە سێ ڕۆژە کارەبامان نییە. سێ ڕۆژە نییە؟ سێ ڕۆژە کارەبامان نییە سەعات پێنج، پێنج و نیو کارەبامان دێتەوە. باشە ئەمگۆ سبەینان ئیشتان بە کارەبا یان شەوان؟ بە ڕۆژ ئیشمان پێ بە تاکید شەوان چ بکەین لە سناعی؟ سبەینێ ئیشمان پێیە تا قەپات دەکەین. ئێستا کە کارەبا نییە چۆن خۆتان فێنک دەکەنەوە چۆن ئیشەکانتان دەکەن؟ وەڵا بەڕاستی بە هیلاک چووینە. بە هیلاک چوونە؟ بەو گەرمایە بێ کارەبا دەبیتن؟ زۆر زەحمەتە. بەشێک لە دوکاندارەکان دیتم مۆلیدەیان لۆ خۆیان تەرتیب کردبوو. ڕاست تۆ هیچ دەکەی. مۆلیدەکت تەرتیب کردیە؟ ئەم مۆلیدەم نییە ئەگەر ئەوها بڕوا دەی مۆلیدەی دانیم. ئەدی بۆ گەرمای ئەوها دادەنیشی؟ ئەرێ وەڵا ئەوها دانیشتبین هەتا ئێستا ئەوە ئارەقەی دەستم ئا. هەتا ئێستا؟ ئەرێ بەخوای. باشە ئەگەر ئەوها بڕوا وەک خۆت دەڵێیت پێویستت بە مۆلیدەیە؟ بە تاکید دەبی مۆلیدەی دانێم ئەگەر ئەوها بی. کارەبامان زۆر باش بوو بەس ئەوە سێ ڕۆژە کارەبا نییە. باشە. سەعات پێنج پێنج و نیو دێتەوە. نارێن سەبەب چییە؟ ناوەڵاهی ئەم لە کەسم نەپرسێ بەڕاستی نازانم. نازانی. ناوەڵا ئێستا ئەو دەقی هاتەوە. باش ئەی بەشێک لە دوکاندارەکان هەم کارەبایان خراپە هەم ئاویشیان خراپە. ئیمە ئاومان زۆر باشە. ئاوی باشە. مشکلەی ئاومان نییە بەس مشکلەی کارەبامان. فەرعەکانی دیکە ئەو بەر ئەو بەر. ئەوانەش ئاویان باشە بەس ئەوانی پشتە منە ئاویان خراپە. ئاویان خراپە. ئاویان خراپە ئەوە. ئەوانیش ئاو دەکڕن. ئاومان باش ئەوان دەکڕن بەس ئەمە ئاوی ناکڕین. مشکلەی ئاومان نییە. کارەبایەکە وە سێ ڕۆژە تەواو نییە. نازانم چ مەسەلەیە. باشە ئاوەکە شیاوە لۆ خواردنەوەی؟ مشکلەی نییە هیچ عەیبی نییە. عەیبی نییە. بەرێ. وەڵاهی لە ڕووی ئاوەوە ئاو هەر نایە زەحمەتە یعنی ئەگەر جومعان بێی ئەویش ئەگەر بە سوتفە ئاوەکە بێتن ئەگەنە ئاو نییە ئەرێ وەڵا ئەگەنە ئاو نییە ئاوەکەمان زۆر زۆر خراپە بەڕاستی. چەند دەبی ئەوها خراپە؟ وەڵاهی لە پارەوە خراپە پار تقریبا ساڵ و نیوەک لۆ لۆ دوو ساری دی ئەم ئاومان خراپ بە تانکی دەکڕین ئاوی. بە تانکی دەکڕن؟ ئەرێ وەڵاهی تەلەفۆن دەکەین تەنکەر دێ لۆمان پڕ دەکا بە 25 هەزار 30 هەزاری ئیدارە پێ دەکەین ئەگەنا وەڵاهی ئێستا وە بۆڕی ئاوێمان هەیە مزەخەمان هەیە نایە پەمپی لێ دەین بێ ئەوە یعنی بەلاش. باشە ئێستا بۆ گەرمایی لۆ کارەباتان نییە؟ وەڵاهی نازانم مەوزوعەکە چیە سێ ڕۆژە کارەبامان نییە ئێستا ئیمە ئێستا ئیمە کەرتی تایبەتە بوویتە ئەوە کارتی یعنی ئەمە وەچی مۆبایلی کارتی تێ دەکەین یعنی گەوەچی مۆبایلی بە تو کارتت تێکرد دەوی 24 سعات کارەبات هەبی وەنیە چکە پارەی خۆماندایە ئی کارەبایەکەی سە سێ ڕۆژە نازانم مشکلەکەمان چیە کارەبا نییە. یعنی ئەنگۆ لێرە ناتان ئاوەشی سارد لە خۆتان بخۆنەوە؟ نا واللە ئاوی سارد نییە ئەگەنا دەبی لە مارێ ڕا ئاوی سارد بینین ئەگەنا بەتەمای ئەو تەنکەرانش کە پڕ دەکەین تەنکەکەمان یعنی ئیوەی نییە چکە ئی تەنکەران ئی لۆ خواردنەوە شتی وها نابیتن. یعنی پارەش پێ دەدەن ئەوجە شیاویش نییە لۆ خواردنەوە. ئارێ واللە یە کارەبایەکەشمانەوە موبەریدە وا دەسوتێن لە گەرما پێ نییە و کۆمپرێسەرمان هەوای تێدا نییە و مەجبورین وا دانیشتینە بەو گەرمایەی. یعنی هیچ شتێکیش نییە خۆتان پێ فێنک بکەنەوە؟ نا واللە ئەگەر قەبایەکی بینی باوەشینی لە خۆمان بکەین. بەو قەبای. ئەرێ واللە ئەگەنا بەو گەرمایە بەس فێنک دەبیەوە. ئەگەر کارەبا هەر ئەوها بیتن ئەو هاوینەی کو بەڕێ دەخەنەوە؟ وەڵای حەتمەن دەبێ عیلاجەک هەبیتن لەوانەیە خەلەلێکی تەکنیکی هەبی شتووە ئەو سێ ڕۆژێ کارەبا هەیە شتان دانایە لە خۆتان خۆتان پێ فێنک کردن؟ تەبعەن ئەرێ وەڵا لەبەر فێنک کردنەوەیە بەردەکە هیچ کارەبا نییە مۆلیدەی ئەهلیش نییە لە سناعی کارەبایەکەمان ئەو هایزار یعنی ئینسان لە خۆی بێزار نابی بەو گەرمای شتە وەڵا بێزار دەبی عەسەبی دەبی لەبێ کارەبای لە گەرمایان عەسەبیش دەبی. ئەرێ وەڵا ئێ دەستەکەی دەی ئیشاڵا خوارتان ئاسان دەکات. بەتەمای خۆی خوا ئیشاڵا ئاسان دەکات. سلام علیکم. سلام ورحمة الله بەخێر بێ. زۆر سوپاس. وەستا پێم برێ کارەبای سناعی کووە؟ وەڵای کارەبای سناعی یەک هەفتەیە کارەبا دێ و دەبڕێ سێ ڕۆژە هەر کارەبامان نییە. مۆلیدەمان بەکرێک دە کەس یەک فەقی لێرە کارەبا نییە بەخوای. ئەوە نییە کەسە کارەبا. وەڵا مۆلیدەیە عەمۆ. مۆلیدەمان بەکرێ نییە. بەکرێتی نییە؟ ئەرێ وەڵا. یعنی چەند دەبی ئەوە کارەبا؟ ئەوە سێ ڕۆژە هەر نییە من شێ سەعات نوێشی کارەبام لۆ چییە؟ نایەتەوە. بە شەو هەیتان بە ڕۆژ ئا بە ڕۆژ نییە ئەم بە ڕۆژم دێ بە شەو ئێسمە. بە ڕۆژ پێویستی زیاتر. ئێ وەڵای نییە کارەبا نییە بۆ گەرمایی ئێ چ بکەین یعنی وەزعەکەش عالەم. باشە کو خۆتان فێنک دەکەنەوە هەر ئەوەی کە مۆلیدەتی نایە؟ وەڵا ئاویش نییە بە قورئان لێرە دەبی بچین بە تەنکەران ئاوی دەکڕین. ئاویشتان خراپە؟ ئارێ وەڵا ئاویشمان خراپە. بە تەنکەران دەکڕن؟ ئارێ وەڵا ئەوە جەماعەت لە خۆت بپرسە لە سناعی هەموو بە تەنکەر دەکڕن. باشە ئەوەی ئاوەی کە دەیکڕن بە تەنکەران شیاوە لۆ خواردنەوەی؟ وەڵای نا وەڵا شیاو نییە بەس چ بکەین ناعیلاجی. ناعیلاجی. ئەرێ وەڵا بە ناعیلاجی ئەدەی خۆ. باشە تو پێم برێ هەفتانە ئاوی دەکڕی مانگانە یە چۆنە؟ وەڵا هەفتەی سێ ڕۆژ ئاوی دەکڕین هەموو ڕۆژان نییە برێم ئەوە بەڕەزی. هەفتەی سێ ڕۆژ ئاوی دەکڕی؟ ئا بە 10,000 بەرمیلمان دەداتێ بەخوای بەرمیلەکەش گچکەیە. بە 10,000؟ ئا بە 10,000 بەرمیلی بە 10,000 کابرا لە مامزای دەگوت بە 40,000 دەکڕم نا وەڵا بە 40,000 نییە بە 10,000 بەرمیل دەکڕین. باشە ئەتوو ئێستا بۆ نمونە ئیشەکە لەسەر کارەبایە ئەگەر باشە وەستا ئێستا ئەگەر تو پارەی مۆلیدەی بدەی ئەو مۆلیدەشت کە هینایە بۆ نمونە با بەکرێت هینایە. مۆلیدە نییە لە سناعی. مۆلیدە نییە ڕئیسیە بوو بە 24 ئەوەی کە ئەوڕۆ هینایتە هیچ عەیبی نەبوو ئەوە یەک هەفتەیە تێکیان دا مۆلیدەکەمان هەر 24 سەعات تێکچووە. کورە بارگانی بەدی کو ئیشەکەی ما حکومەت کردیتە کارت سەر چاو ئەوە تازە کارەبا هاتەوە. ئەوەش بڕا؟ ئا بڕا وەڵا ئەوەش بڕا بەخوا سرت و فرتی دەکا. هەر نییە ئەو سەعات چەند دێتەوە وەستا یاسین هەشتا بە قورئان پێرە شوێ سەعات نۆشی هاتەوە نۆشی ئەم قەپاتم کرد بۆ هات بۆ. سڵاوت لێ بێ. سەلامەت بی چاوی من بخێر بێ. دۆخی ناوچەی پیشەسازی باشوور سناعە کووە ئاوی کووە کارەبای کووە؟ بە خودای وەکو ئاو لەوەتی ئەمە هاتینە ئەو سناعەی لۆ ئاوێ گەلەک بێزارین یعنی ئاو نییە. بێزارن. ئەرێ وەڵای هەردەمە هەر کڕیتمان. ئێستا ئەوە ئاوی ڕاکێشە بەخوای ئەگەر جمحان بێ بە خێرا خۆی لۆم نیش پڕکا لۆ خۆی پڕکە ئەگەر نا وەکو ڕۆژ یەک قەترە ئاو نایە هەر دەکڕین. ئێستا لێرە بە تەنکەر برێ بەخوای بڕۆ فەرعەکان بکە یعنی چار تەنکەر پێنج تەنکەر ئەتو بە چای خۆت دەبینی بەبێ ئەوەی ئەتوم قابلێ لەگەم بکەی برێ بزانم ئایا ئەمن دەرێم یعنی معادل لێرە تەنکەر دەسوڕێتەوە. تەنکەر دەسوڕێتەوە بە پارەی خۆمانم ئاوی دەکڕین وەکو ئاو. با پێم برێ ئەتوش هەفتانە ئاوی دەکڕی؟ ئەرێ وەڵا منش دەکڕم ئەوتە تانچیم لەسەرەیە بەخوای ئێستا حالیان ئۆندە ئاوی تێدامایە بەخودا ئەگەر ئەوڕۆ ئەو پیاوە بە خێرا خۆی ئەگەر لۆمدانێ ئەگەر نا ئەویشەوە دەمینێتەوە ئەگەر نا سەعات 12 لە سناعی چ بکەم ئەگەر نا بە خودای دەبی سبەینە زوو بیکڕم. ئەرێ وەڵای 7,000 خۆم کورە وەڵای لە مێژە لە مێژە کاتی هاتین ئاو باش بوو کە سناعە گەورە بوو ئاو بەشی نەکرد ئێ بیریت کەشمان لۆ لێ نەدرا و معناوینە لای لایەنی پەیوەندیدار وعدیان پێ نەداینە. لایەنی پەیوەندیدار ئەمە هەموو ڕۆژێ مراقی پێ لەو سناعەی ئەنجومەنمان هەیە ئیخو کو دەبی ئەمن بە تەنیا بڕۆم برن داوای ئاوێ بکەم وەنیا ئەنجومەن چ دەرێ؟ ئەنجومەن دەرێ وەڵی هەل ئەساس ئێستا وە ئەو ئاوە ئەو ئاوە ڕادەکێشتێ یان بەش ناکا لێرە هەندێکیان لۆ غەسلەکان برد و هەندێکیان لۆ گەڕەکی شادی برد ئاوەکەی ما کەم بوو. باشە وەستا لەگەرم بە ئێستا ئەو بەڕادە لێرە داندرایە ئەو ئاوەی ئەنگۆ دەخۆنەوە شیاوە؟ وەرە پێش ئەزیەت نەبی. ئەگەر بەڕاستی دەوێ دەبا بێن فەحسی کەن بزان ئەوە دەبی بۆ سار چیە یانی خۆ تو دەکرێ هەر لە دەقەچی ئەمە ئیش دەکەین کە ئیش دەکەین هەم قەلمان ئارەقەیە وەنیە مچینە دەقەی دو لترە ئاوی بخۆینەوە یعنی ئەمن دەکرێ ئەمن هەر غار دەمە چاخانە و بتڵە ئاوەشی بەسەدەوە مەکەم. ئەو دوکاندارە بۆ ئەو خەڵک هەیە مۆلدەی هینایە بەکرێ بەس ئەوەی کە نەیهینابی بۆ گەرمایی چۆن تەعامول ئێستا بکا؟ ئەمن بەڕاست پێم درێری شەعنم هەیە ئێوارێ لەگە خۆم دەبەمەوە ئەو سێ چار ڕۆژەی کارەبا وای لێ هاتیە بەڕاستی درێری شەعنەکان دەبەمەوە فوو شەعنیان دەکەم دێمەوە ئیشی خۆمی پێ دەکەم سێ ڕۆژیشە کارەبا هەر بەتاتە نییە پێنج نیو لۆ شەش دێتەوە نازانم دەرێن ئیشی لێ دەکەن لێرە گوایە سیستەمی لەگەر گەڕەکی شادی دەگۆڕن چونکە برێ و نەرێ ئێمە کرێی کارەبامان زیاترە لە گەڕەکان سەتا نازانم چەند زیادی کرد بە وەکی بووە کارت ئیمە بە کارتیشە ئەرێ وەڵا ئا لە خۆم دەبی پارەی خۆم تێکەم بەڵام ئێستا ئەو سێ چار ڕۆژەی نازانم دێنن جیای دەکەنەوە جیا لەگە گەڕەکی شادی جیای دەکەنەوە یانیش ئیشی لێ دەکەن لەبەر ئەو بۆڕی شتەکی وایان گۆ بە ڕیسالەم ئەمە جوابمان نا بە ڕیسالە جوابیان دانەوە گوتیان پێنج نیو لۆ شەش دێتەوە ئێم چ دەکەم پێنج و شەش لۆ ئێرە ئەگە سبەینان سەعاتەش کارەبام نەبی نا یانی ئەوە نابم بەڕاستی سەلامەت بی چاوەکەم هیوادارین لۆمان چابی و دەنگمان بگا و ئیشاڵڵا بەڕێزی چاوی منی. سلام علیکم وەستا. سلام و رحمة اللە وبرکاته. بابزانم چەند ڕۆژە ئێوە بێ کارەبان؟ وەڵاهی ئەوە سێ ڕۆژە بەڕاستی کارەبای سناعی باشە بەخۆی ئەلحەق فولە بەس ئەو سێ ڕۆژە نازانم مەوزوع چیە لە سبەینەوە تا وارێ نییە. ئەدی بابزانم ئێستا موبەردە پێیان وەکی دیکە دەبینین ئێرە کارەبای هەیە. ئەو ئێستا ئەمە مۆلدە پێ دەکەین بە ڕۆژ بەڕاستی ئەو سێ ڕۆژەی بەس جیرانەکان دەر و جیرانەکان نیتیان مۆلدەی پێ بکەن بۆ گەرمایە دانیشتینە بەڕاستی. یانی بە گەرمایە دادەنیشن؟ چ بکەن کابراکە مۆلدەی نەبووی. ئەتوو مۆلدەی خۆت پێ دەکەی؟ ئەرێ وەڵا خۆ مۆلدەمان هەیە ئێمە ئیشەکەمان بە مۆلدە بێتە سەرێ بەخوا ئەم ڕۆژە بای 15 گاز تێ دەکەم. هەموو ڕۆژێ بای 15 هەزاری گازی تێ دەکەی لەبەر ئەوەی کارەبا نییە؟ ئەرێ وەڵا ئێستا ئەو سێ ڕۆژەی بەڕاستی نازانم مەوزوع چییە ئەوجا ئینشاڵا بزانین کو دەبێتن. ئەو ئیشی توش هەموو پەیوەندی بە کارەبا هەیە وەنیە؟ تەماشا ها داخلی سناعی بی بەبێ کارەبا ئیش ناڕوا هەر داخلی سناعی بی کا هیچ شتێک نییە بە کارەبای نەبی وەنیە هەموو کارەبایە. باشە ئەگەر کا بۆ نمونە کارەبا نەبوو یان ئەو سێ ڕۆژەی کە کارەبا نییە وەڵا پەیوەند یانی با برێم ڕاستەوخۆ کاریگەری لەسەر داهاتی ئینگۆ هەیە وەنیە؟ کو داهاتی کابرا ئێستا مەسەلەن فیتەر هەیە ئیش ناکا پێی ناکرێ بۆ گەرمای ئیش بکاتەوە ئێ وەستا هەیە بۆ گەرمای ناتان ئیش بکا. باشە ئاوی سناعی هەندێک خراپە هەندێک باشە یان زۆربەی خراپە هەندێک باشە ئەو فەرعە بە کاملی باشە فەرعەکانی تکە بەڕاستی هەندێکیان خراپن ئەو ناکۆڵانەکان بە ئێواران دێیوان بە ئێواران درەنگ دێ دەڵێ ئەمە بە بەردەوامی ئاو دەکڕین وەڵاهی ئەو بەشانەی ئەو لای بالفعل وایە خوارە بەس ئیستا ئەو جادەی ڕئیسی ما عەیبی نییە نا وەڵا عەیبی نییە زۆر باش ئەگەر ئاوا کارەبا نەبێ بە بەردەوامی بۆ تۆ زەرەر نییە ئەم ڕۆژێ بای 15 هەزار گاز تێ بکەی؟ ئێستا داخل مەسەن ئێستا سێ ڕۆژە دەرم ئەگە بە بەردەوام بوو ئەگە بەردەوام بی خراپە چۆن خراپ نییە مام ڕۆژە بای سی هەزاری گازێ بکڕم ئەدی کو وەنیە تاسیر دەکا نەک لۆ من لە 180 سناعی زەرەرمەندە 180 سناعی زەرەرمەند دەبی ئەدی چۆن 120 مۆلدە پێ دەکەوی ئیش پێیتی 180 دیش زەرەرمەند دەبی ئیشی پێ ناکرێ ئێ بۆ گەرمایە کویش بکە. وەستا گیان سلام علیکم. سلام و رحمة اللە برکاته. ماندوو نەبن. چاوی منی بەخێر بیت بزانم بێ ئاو و بێ کارەبانە. بەرێ. ئەو بێ ئاو و بێ کارەباییە چەندەک بێزاری کردوون؟ بە قورعان هەتا حەدەک ئاوەکە نییە ئاوەکە زۆر زۆر کەمە یانی ڕۆژانە گە سبەینان زوو زوو دەی بێی ئەگەر دە دەقە کارەبا ئاوەکە هەبی یان جمعان دەبی بێی ئەگەر ئاوەکەی دابنین لێرە. یانی جمعان بەس دەبی بێەوە لە بۆ ئاوەکەی؟ لۆ ئاوەکەی سبەینانیش بەخۆی هەر دە دەقەک هەیە و نییە دەبڕێ یەکسەر. بۆ لە کەی نەوە خراپە؟ بە قورعان هاوینان خراپ دەبی کە دەبتە هاوین خراپ دەبی. هاوینان ئاوا خراپە؟ بەرێ هاوینان خراپە هەتا سەری خراپە. دەبی بیکڕن؟ بە قورعان یان دەبی بکڕین یان دەبی نارم جمعان بێین لێرە ئاوەکەی دابنین بەی خۆمان. بە چەند دەیکڕن یانی تەنکیەک ئاو بە چەند دەکڕن؟ بەخۆی عەسەب تەنکی لێرە 10,000 لۆمان پڕ دەکەن تەنکی برێن عەبەر میلی ئەوانە لە سەبانی لۆمان پڕ دەکەن. باش ئەوە تەنها ئەمساڵ و پارە یان ساڵانی بە ڕابردووش قورئان هەر وا بووە؟ ئەو دوو سار سێ سالە زیاتر خراتر بووە پێشتر باشتر بوو قڵقڵەک پێشتر ئا باشتر بەلێ. ئەی کارەباتان چۆنە؟ کارەبای مە خۆی 24 سەعاتیە لەگەر گەڕەکی ئەوەیە دەوری بەهاری نوێیە 24 سەعاتیە بەسیمە کارتە یانی کو کارتی لە مبالی دەکەی ئیش پێکەتە خلاصەبی وچی خلاص بوو کارت تێ بکەیەوە. کارەباتان هەبوو ئەوڕۆ دوونێ؟ ئەوڕۆ نەمان بوو تەبعەن لە سبەینێ سەعات وش هاتم نەبوو هەتا ئێستا هەمووی نیو سەعات نابی هاتەوە ئێستاوە سەعات چ دەراوەتەوە تەمشای سەعاتی کەم ئێستاوە چار و 20 دقەیە چار تەقریبەن هاتەوە هە 20 دقە دەبی هاتەوە 20 دقەش تاوە نابی بۆ بە ڕۆژیشتان زیاتر بە کارەبا ئەمە سبەینان ئیشمان بکارەتا هێوار ئیشمان بکارەبا ئیشمان بکارەبایە ئەرێ وەڵا فێنکردنەوە بی فێنکردنەوە بی ئەمە ئەم تعدیل چیم مزەفەم دەوێ درێم دەوێ کۆسەرم دەوێ هەموو شتەکە کارەبایە لە ئیمان و کارەبایە هەموو کارەبایە. ئەدی کە کارەبا نییە ئیشەکانی خۆت کوو ڕای دەگری؟ وەڵاهی بە تۆبزی یانی ئێستا لە سپەین لەبەر ئەو گەرمایە ئیشێ دەکەم دە دەقە ئیشم دەکرد دەبە دە دەقە دانیشم تەعامول ناکەی گەرمە. جۆکە زۆر گەرمە زۆر زۆر پلەی هیلاکە. گەرما بەرز بوویتەوە. بەرز زۆر زۆر گەرمە ئێرەش هەموو ئاسنە و دار و بەردەوەشی گۆتەنی زیاتر گەرم دەبی وەچی برن لەوانەیە لە مارێ فەرقەکی هەبی بەس لێرە هەر ئەوەندەش گەرمتریشە هەموو ئاسنە ئاسن هەم سۆرە تۆ ئەو هەرمەی لۆ توتێ. بەشێک لە کاسبکاران قسەم لەگەڵیان کرد دەرێ بێزار بووینە لەوەی کە ئاومان نییە و بە کارەبامان قورعان نییە. ئاوەکە زۆر زۆر کەمە نارێ وەچی گۆتم پێم گۆتی کوا کارەبایەکەش ئەوە دوو ڕۆژ سێ ڕۆژە باشە ئەو خراپە. ئاوەی کە دێتن شیاوە لۆ خواردنەوەی؟ چیان ئەوەی دێتن ئاوی ڕیسیە بیرەیە ئا بیرەیە احتیادیە وەکو مارانی بیرەیە بەس بەنسبەت کارەبایەکە ئەوە سێ ڕۆژ ئەو درێن چا دەکەن نازەمە وجود ئەگەر ساکن لێ چا کارەبا هەروا خراپ بوو ناچار دەبی مۆلیدەی دابنێی؟ طبعا وا بۆ مۆلیدەیشمان ناڕوا ناژوا ناسە لە سپەینەوە مندارەکانم لەو بەرن مۆلیدەیان پێکردی مێشی ئەو خەرکەش چووە ئێ زۆر پێ دەکەنەوە مێش خەرکەشیان بردیە وەڵام لەوێ ڕا مێشم چووە ئیسفادەش لێ ناکەیت و 24 سەعات و ناتن ئەمە سبەینێ تا ئێوارە دێین ناتەنی مۆلیدەی پێکەین مەعەل بەردەوام ئەتوو بە خۆش نییە دەستە ماندی بی مێشکت ماندی بی ناکرێ وانیە؟ بەس لۆ کارەبایەکەی ئەوە سێ ڕۆژە وایە ئەوە سێ ڕۆژ دەرێن چا دەکەن نازانم ئەوجا من نەچووە دوێ ئەگەنە وا نەبوو تا ئێستا سبەینان لە هاتین کارەبا هەبوو هەتا مەغریبی هەیە ئا بەس کارتە هیما یعنی مانگانە وشوتەنی هەفتەوی مانگە چەند سەرف بکەین ئەو دە کاتەکەمان دەڕوا. ئەی پێویست نەبوو ڕوونکردنەوەتان بدەنێ کە لۆ کارەبا بە ئەوە قورعان ئەسە بڕایە قسەی خەرە دەرێن سیانە دەکەن چا دەکەن نازانم چیە زەمەوزوع چیە هەو سێ ڕۆژ وە بوو ها بەردەوام وە نەبوو پێشتری. لەشتان ساغ بێ. زانی بنی بەڕێزێت و بەخێر بێن سەرچاو. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی کە بینیتان و بیستان سەرنج و تێڕوانی بەشێ لە کاسبکاران بوو کاسبکاران نیگەرانن لەوەی کە هەم ئاویان خراپە هەم کارەبایان خراپە ماوەی چەند ڕۆژێکە بە بەردەوامی کارەبایان نییە تەنها لە شەودا کارەبایان هەیە بە ڕۆژەوان کە ئیش و کار و کەسابەتیان پێویستی بە کارەبایە کارەبایان نییە لە هەمان کاتدا بەشێکیان دەڵێن ئێمە ئەوە چەندین ساڵە بە بەردەوامی ئاو دەکڕین یعنی پێویستمان بە ئاوە ئاو نییە دەبێ ئێمە بەشێک لە پارەکەمان بۆ دابینکردنی ئاو بێت لە کاتێکدا لە شاری هەولێر دەکرێ ئاو بۆ کاسبکاران دابین بکرێتن و بەشێکیان دەڵێن تەنانەت ئەو ئاوەی کە دەشیکڕین شیاو نییە بۆ خواردنەوە جا ئەوان هیواخوازن لایەنی پەیوەندیدار هەم ئاوەکەیان بۆ چارەسەر بکا هەم گرفتی کارەباشیان بۆ چارەسەر بکاتن تا پرۆگرامێکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم هەر شاد و کامەران بن خواتان لەگەڵ.